لە زۆربەی ناوچەکانی دەوروبەرەوە ڕوویان لە شاری سلێمانی کردووە. یەکەم بەفربارینی ئەم ساڵە هەمووانی دڵخۆش کردووە. ئەمە دیمەنی ڕۆیشتنی هاوڵاتیانە بۆ شاخی کۆیژە. بە مەبەستی خۆشی دەربڕین و شەڕەتۆپەڵ هەمویان ڕویان لە بناری شاخی گۆیژە کردووە. خێزان و ماڵ و منداڵ هاوڕێ و قوتابیانی زانکۆ بە کۆمەڵ شەڕەتۆپەڵ دەکەن و وێنە دەکردن و خۆشی دەردەبڕن. هیواخوازن هاوشێوەی بارینی ئەم بەفرە کە دڵی هەمووانی خۆش کردووە کار بەدەستانیش بە خۆیاندا بچنەوە و دڵی خەڵکی بە چاکسازیەکانیان خۆش بکەن. بەڵاو بە حەساب بەهینە حساب شێرە بەفرینەیە قەیناکەوە مناڵەکانم دروست کردووە وەڵا دەعیبینە جوانەوە لە کێواتنەوە لە سلێمانیەوە وڵایی زوو نابارێ بەفر لە شاریش نابارێت ناو شار ئیتر مناڵەکانم هێناوە بۆ ئەزمەڕ وەڵایی بڵێم چی خوا گەورەیە ئیشەڵڵا هەچی باشە خوای گەورەوە بکە ئیشەڵڵا وەڵای جەوەگەی جوانە جەوەگەی زۆر یاین شێکی سپی جوانە جەیەکیان ینی هەمان لە دەرەوە جێگە گۆڕین دنیا سپی بووە زۆر جوانە گوێ سوور بێتەوە تۆپەڵی بەرکەوتووە ئەرە وەڵایی ئەوە تا لە ساڵەناو بەفریا گەوزاوین وڵا چونکە شتێکی جیاوازە تقریبان لە هەموو ساڵەکەیە بەس لە زستانە چەند جارێک بەفرەبارێ شتەکە دەگمەنە بۆیەوە خەڵک زۆر حەزیوێتی زۆر خۆشە بەلامان و زۆر خۆشە مناڵەکان بێتاقەت بوون بۆ جەو گۆڕاندنی خۆمان هاتین کەیتە ناو بەفر یەکەم ئیش چیە ئیکەن وەڵا شەڕە تۆپەڵ شەڕە بەفر بۆ خۆشی خۆمان بۆ شەڕە بەفر زۆر باڵێ ڕستمەگرین و ئیتر مناڵەکان شەڕە بەفرەکەن و بێتاقەتی خۆمان دەرەکەین. هەمیشە بارینی یەکەم بەفر بۆ هاوڵاتیان جێگەی دڵخۆشی بووە. هەموو ساڵێکیش بۆ دەربڕێنی ئەم خۆشیە هاوڵاتیان خۆیان دەگەێنە باوەشی گۆیژە و چەند ساتێک لە پاڵ خۆشەویستەکانیان بە شەڕەتۆپەڵ و وێنەگرتن بەسەر دەبن تا کەمێک خەمەکانیشیانیان بڕەوێنەوە. وەڵی خەڵکەکە بەفرەکە خۆشیێن یاریەک تیاگەن شەڕە بەفرەکەن لەبەرەوەیە بۆ ڕسمگرتن بەڵە وەڵی هەموو کاتە دایمە ئێمە لێرین هەر هەموو کاتەکە بەفری لێ ئارە وەڵا لەکوێ هاتوون وەڵا لە تەکیەوە هاتوون لە تەکیەوە چۆن تانزانی بەفرباریوە وەڵی تر دوێنێ بینیمان یەکسەر خۆتان ئارە وڵاتین جێ خۆش بگەن جێ خۆشیە و جەوگەی خۆشە بۆ خۆشە ناو بەفر وڵا خۆشە ئیم ساڵەمە یەکەم جارمانە و بیبین و جەوەکەی زۆر خۆشە و هاتون جەوێکی خۆش بگۆڕین سپاس بەخواجەیە خۆش و ئارامیە ئەخر لەبەرەوەی ساڵی یەک جارە یەکە جاری دووەم بەجای دۆم نایی بایم بەزەر ئەوەیە کەمە ئەوکو بارانەکە نییە هەر بۆ سیاحەت بۆ مناڵ بۆ هەر بۆ خۆش و ئافاقێ هەر مرتاحە بیتایە ماوەیەکی زۆریش بوو پێمای باران و بەفریش ماشەڵا گیرا و جەوەکەی گرتووە خۆی گەورە شتە لەخوا بەزیایە جەوەکە باشە و حەمد و سەلای خوا جەو خۆشە و هەرکێکی شتێ بووە جەو بۆ مناڵ و بۆ خۆی و بۆ سیاحەتەوە تۆپەڵە بەر نەکەوتەوە بۆ ناوەڵا زاری تقریبان چارێکە بیزەقەیاتین خۆشیتان بێ ئەم ساڵ وەکو پێویست باران و بەفر لە شار و شارۆچەکان نەباریوە لە زۆربەی ناوچەکانیش نوێژە بارانە ئەنجام درا. لەم چەند ڕۆژەشدا شەپۆلێکی باران و بەفر ڕووی لە هەرێمی کوردستان کردووە. ئەمەش هاوڵاتیانی دڵخۆش کردو کەمێک ترسی وشکە ساڵی ڕەواندەوە. ڕامیا عوسمان کەناڵی پێیان سلێمانی.